بله اگر چی کمال خلق وکو مام عزیز یان وکو ام گروپی شقامه که بس من کرد دوسازیان با ولات و با شهر و با نشتیمان هیا و خویان چاو دیری اوا اکن که شارکه برو او عراسته نروات که استا همو لطرک و ملایتکان اگدارین چند خول و خاشک او شاری تنی بتوا اما ارکی برو برانی او شاری که نهیلن با شوی خول خاشک لشارکه زۆر بڵاو ببێتەوە. ئێمەش وتمان کە تەوەری بەرنامەکەمان سەبارەت بەمە دەبێت کە هۆکاری کۆبوونەوەی زۆری زبڵ و خاشاک لەناو کوچە و کۆڵانەکانی کەرکووک چییە؟ بۆ ئەوە بزانین چارەسەرەکەی چۆن دەکرێت میوانداری محەممەد جەلی سەرپەرشتیاری گروپی شەقاممان کردووە کە ئەو گروپە چالاکن و نیگەرانی خۆشیان سەبارەت بەم بابەتە دەردەبڕن و دەشتان بینین کە چالاکی زۆر سەبارەت بۆ بابەتە دەکەن. بەیانیت باش کاک محەممەد، با سەرەتاوە لەوە دەست پێ بکەم کە بۆچی کەرکووک ئەم فترە وای لێهاتووە، ئەم ماوەی وای لێهاتووە کە بە هەر شوێنێکی شەقامەکانی ئەڕۆی کۆمەڵە زبڵ و خاشاکی لێیە؟ بەڵێ، بەناوی خوای گەوری میهرەبان، بەیانی جەناب و تەواوی بینەرانی کەناڵی کوردستان 24 باش، سوپاس بۆ جەنابتان، سوپاس بۆ ئەو دەرفەتە کە بتوانین خزمەتێک بە شاری کەرکووک بکەین و بتوانین قسەیەک لە خەمێکی تری خەڵکی شاری کەرکووک بکەین. سەبارەت بە پرسیارەکەی جەنابت، کەرکووک ناو بە ناو کێشەی خزمەتگوزاری گەورەی تێدەکەوێت لە گرفتەکانی بەگشتی خزمەتگوزاری هەموو سێکتەرەکان، بەڵام بەداخەوە ئەم ماوەیە بە تایبەت کێشەی زبڵ و خاشاک سەری هەڵدا. ئێمە وەکو گروپی شەقام بە دواداچوونێکمان کرد و گەیشتینە ئەو ڕادەیە کە کۆمەڵێ لە تۆڕە کۆمەڵاتیەکان هاشتاگمان دروست کرد و داوامان لە خەڵک کرد کە حملەیەکی گەورە بکەین و سوپاس بۆ خوا توانیمان کە پەیامێکی گەورە هەم بە پەرپرسان لە کەرکووک بگەینین و هەم بە بەرپرسان تەنانەت لە بەغداش. بەڕاستی ئەوە بوو کە داوامان کرد کە هەموو فەیسبووک بکەنە زبڵ و خاشاک، هەر کەس لای خۆیەوە لە گەڕەکەکەی خۆی، لە بەردەم قوتابخانەکەی، لە هەر شوێنەکەیە، یعنی کەرکووک هەر کاتێ فەیسبووک تەکردەوە هەمووی هەر ببوو بە یعنی چۆن ئەڵێ بە زبڵ و خاشاک. ئەوە پەیامێکی گەورە بوو بەڕاستی. پاشان ئێمە چالاکیەکمان ئەنجامدا لە بەردەم بەڕێوەبەرایەتی شارەوانی کەرکووک، بۆمان دەرکەوت کە ئەم کێشەیە کێشەیەکی کۆنە و کێشەی بودجەیان هەیە و کێشەی ئەویان هەیە کە کارمەندیان کەمە، کێشەی ئەویان هەیە کۆمپانیایەک هەبوو و ئێستا نەماوە، کۆمەڵێ گرفتیان هەیە. ئێمەش بەڕاستی ینی هەمیشە هەر وا بووینە و پێمان خۆشە بە ئینسافەوە بڕوانینە گرفتەکان، ناکرێتەوە هەر داوای چارەسەرکەی، بەڵام ڕەهەندی گرفتەکە نەزانی، ینی چۆن ئەڵێ لە پشت ئەم گرفتەوە چی هەیە. بۆی بەڕاستی ئێمە پێمان باش بوو کە کەمێک دەرفەت بدەین بەو بەڕێزانە، ئەگەر چی لایەنی بەرپرسیار تەنها یەک جیهەت نییە، ینی کاتێککە گرفتی ڕوەدا، کاتێککە کێشەیەک ڕوەدا، تەنها لایەن یەک بەرپرسیار نییە. مەعلومی جەنابتانە کە کۆمەڵێ لایەن لەو بابەتە بەرپرسیار دەبن. بەڵێ کاک محەممەد، بێگومان بڵاوبوونەوەی زبڵ و خاشاک تەنها هەر ئەوە نییە کە بڵین وەکو دیاردەیەکی لێهاتووە، ئەکرێ بڵین تیرۆرێکی تەندروستیشە بۆ مەترسی گیانی هاوڵاتیان لە شاری کەرکووک. جا کۆبوونەوەی ئەو زبڵ و خاشاکە چەندە مەترسی هەیە؟ ئەمە یەکەم. دووهەم، با بەوەش ئەم پرسیارە ڕێک بخەمەوە لەگەڵیا، لەلایەن مولیدەکان و بڕی 5000 دینار وەرئەگیرا لە خەڵکی گەڕاک بۆ کۆکردنەوەی ئەو زبڵ و خاشاکە، ئەوە گەیشتە کێ وەکو ئێوە بەدواداچوونتان کرد بێت؟ ئایا ئەو کۆمپانیانە ئەتوانویانە ئەو زبڵ و خاشاکە کەم بکەنەوە، مەترسیە کەم بکەنەوە؟ بەڵێ، بەڵێ، بە تاکید ینی زبڵ و خاشاک گەورەترین مەترسیە بۆ تەندروستی مرۆڤ، تێکچوونی ئەو زبڵ و خاشاکە کە ئەمێنێتەوە. و ینی لە جیهاندا کۆمەڵێ وڵات هەیە بەهۆی زبڵ و خاشاکەوە ئیتر لە لێواری قەیرانی گەورە دانی شێلەوانە کە زۆر نزیکە لە خۆمانتشاری ینی باڵی وڵاتی لوبنانە کە قەیرانێکی گەورەیان هەیە و زبڵ بەقەت بیناکانیان بەرزەوە بووە. بۆی ئەم زبڵە کە ئەمێنێتەوە زۆر جار بەهار بۆ خۆی ئاگر دەگرێ و گڕ دەگرێ، ئەمە ئەوەندەی تر شار پیسەکە. ئێمە ئێستا ینی لە زەمەنێکدان کە ئێستا با بڵین کۆڤید-19 تەنگی بە خەڵک هەڵچنیوە، یەکێ لە هۆکارەکانی زۆربوونی ڤایرۆس بریتیە لە پیس و ئەوەی شار. بەڕاستی اینجا
تو اگر خلق يعني جاروه لما لكي خوي مترسي هي بردوا مالي پاک دكاتو اگر همو قرق كان اگر سر جادا كان بردم قطاب خانه كان اما براسي مترسي شي گوره اما لبير ما نتشك استا يعني زبلو خاشاق لچاو جاران دا زور زور زيادي کردوه هر کس لئما اگر لبیر من بیل هشتاکان لنوتاکان یعنی خلق کاتی که بازاری دکرد تنها حلاقه یک هبو که پلاستیک بو اوی دبرده بازار پری دکرد لأشیاء و هاتو یعنی نه وکو پیویز علاقه هبو نه هنده او پیداویستی زوری که استاهی و روژانه فریده دره برحال لروی تندروسی و زیانشی گوری با اما لگل برای برایتی تندروسی کرد که کش خصه من کرد و نیونریان دانشین لگالان اوان مترسی که هم نشار دو که اما مترسی شی گوره سبارت با پرسیاری دو امد پاره مولی دکن یعنی ایم یعنی بداخو اوانده لکرکو گرف زور بو نزانین لچو دست پی بکن نزانین قصه لکامیان بکن ایم ایشه لگرفت سر چکن من که بدایت گروپی شقام دستی پی کر پی من وابو چیشه زورینه خلقه و زورینه خلق بجدارتی آیا و زورینه خلق معاناتی های پاره مولی ده بو یشه لو گرفتانی که دوائی هاتی نسروی که هوکاری زوربونی پاری مولیده چیا با من درکوت که لهر امپیر یک اگر با رستان بونه 6 امپیر کاره باتان هبه ابه 6000 دینار با لپاری مولیده با بلدیه بدن دواتر بلدیه رون کردنوی با ایمه داوتیان ایمه لسطا سی او پاری با ایمه دا گرهته و با پارش با نقدی با من نهینن کومل برپرسی زور لپشت ام پاری ویا آخر تاک محمد او پاری لبری او بوکا زبو خاشاکی گرکا کب که تسر استوی او انکوی بکنو من ما بستکم الویا بله بله یعنی خو حوالاتی او پاره بوی داوه بوی که زبلو خاشک پاک کرده و بلام استا یعنی بو زنیاری جنابتان لسی جهت و پاره ورده چیره وصل اک منهی لدائری اولی نسره و پاره بو زبلو خاشک و بو پاک کرده و شد کمپانی ها که هاتو که بابلین شهروانی با وهمی ناو بردو که اما سکالا من لیان کردو اما قصه منزوی لسر و کرد لهر مالک 5000 دینار ورک ده دلن ایم شرط هم با پاک دکینو اما این مالی دکن است هولشی زور های براسی ایمش قسم من زور لیکردو ایچی لدعوه که رسر چکن یه مو بوا ام پاره هلوشی تو ام پاره چی تر ندری نکری لم ورزه که کاربا کم صرف دکری هاولاتی یک 10000 8000 9000 پاری مولی دکن باشا کاغ محمد لگل ام همو فشاره که گروپی شقام هنویتی بو خلق ببورا بو او دس با او کسانی که دس صلات دارن لو بابت هیا بو چی تاسیج انجام کی نبوا بله خوی لکوی او کارانی ایمه کردو مانا سپاس با خوای گوره و سپاس با حوالاتی انو کنالکانی را گیندید با برستشتان و کنالی کرسان بیشتواری چی بود لو کنالانی همیشه براست خو حتو دنو خوی پشندانکان و گربونوکان کاریگری زور باشی ها بود بلا مرج نیه یعنی کاریگری که بر روش دو روش درکه یعنی که بونوی بدیان تن بابلین به هزاران تن زبل و خاشاک که اوان دلین روشانه ایمه هزار و اوان تن من هیا حل گرتنوی کاریشی زور خورسه کاریشی آسان نیه بلا ایمه هر که دست من بچالاکی که کرد هر بینی من یکسر هر دوی او روشه گلابکان و شفلکان لگرککان دستیان پیکر یعنی اوان دیانوت پاره من نیه و گرفت من هیا بلام فشاری جمعور و فشاری طور کمالایتی کن و گروپی شقام وای کرد که براستی دستی هم پیکر ایمش فرصت یک منده پیان و تمن مادم دستی هم پیکر دو جاری لو بابت ده گرین و برایز برو بری شهروانی دو جر سردانی بغای کرد و ایم گلی خو من کرد که دبو بغدا براستی اوانیش خمی ام بابتی هم بی و بتوانند ام چشه با کرکوک چار سر کرد چکه ام گرفته تنها لکرکوک براستی جی داخه یعنی با تنها لکرکوک یعنی پاره او پاره بو شوی به کمیدی و کمپانی اگنی سرپرشتی که بو ایمه براستی لو بابت فرصت یک من دا پیان و ایمه استا خریشی پروژهشی ترین و ویست من که جاریک لو بابت بگرین و او معنی اونیه که به یک جاری لی گراین و بیدنگ بوینه با تأکید ایمه کاری لسر دکین و برنامه من بوی هی زور شاکه ای هیچ کاری کراوه با ریسایکلین کردن هیچ بیروکه اکتان هی که وکو گروپی شقام پیش نیاره بخنه بر دیدی اوان بوی که بزنن ریسایکلینی او خلو خاشاکه بکرید بله
واللهی از این چون گروپی شقام با آد روز با براسی هر گرفتیک هر کێشەی کاتێک لەسەر جادە دەبینرێت بە تایبەتی کێشەی یعنی کێشە گرنگەکان و بە پەلەکان ئێمە سەرەتا کارمان لەسەرەوە کردووە جارێ ئەم زبڵە لاچێەوە پاک بکرێتەوە پاشان پرۆژەیەکی گەورەمان هەیە لە ئایندە ڕایدەگەێنین ئەویش بریتیە لە سەوزکردنی شاری کەرکوک یعنی ئێمە دەزانین کە کۆمپانیای نەوتی باکوور بە پێی یاسا دەبێت چواردەوروبەری خۆی هەمووی سەوز بکا بەڵام ئەم کۆمپانیایە لەگەڵ ئەوی پارەیەکی زەبەلاحی هەیە لەگەڵ ئەوی پارەیەکی زۆری هەیە هیچی نەکردووە بۆیە بابەتی ژینگە و بابەتی ڕیسایکلین ئەوە پرۆژەیە کە بەڕاستی پرۆژەیەکی گەورەی ئێمەیە بەڵام بە تەکید کاتێوێ ئێمە ناتوانین بڵێین یعنی بە ڕۆژ و دوو ڕۆژ و ساڵ و ئەوان دەکرێت چونکە لە 2023 دەڵێن ئەوە پرۆژەی ڕیسایکلین هەیە و پارەی بۆ سترخان کراوە ئەمریکیەکان هاوکار بوونە بەڵام بەداخەوە تا ئێستا نەتوانراوە ئەو پرۆژەیە ئەو پرۆژەیەکی گەورەیە لەبەرەوە یعنی ساخکردنەوەی ئەو پرۆژەیە هێنانەوەی دووبارە ئەو بابەتانی کە ڕیسایکلی نەکرێتەوە بۆ ناو کارگەکان و بۆ بەرهەمهێنانەوە ئەوە بابەتێک کە بەڕاستی بابەتێکی ئەگەر بکرێت ینی بڵین پرۆژەیەکی درێژخایەنە ئەکرێت لە داهاتوو کاری زیاتری لەسەر بکەین زۆر باشە با ئەوە لە یاد نەکەین لە سەردەمی پارێزگاری کەرکوک خوا لێی خۆش بە دکتۆر نەجمەدین هەموو گەڕەکەکان بە شێوەیەکی گشتی گەشانەوەیەکی زۆر تەواویان بەخۆوە بینی بوو چ لە ڕووی هەموو ئەو خزمەتگوزاریانەوە بە تایبەتی کۆکردنەوەی خۆڵۆخاشاک ئایا ئێستا ئەو جیاوازیە دروست بووە لە نێوان گەڕەکەکان ئەتوانین بڵێین لە هەندێک گەڕەک کە خۆمان پێڵین گەڕەکە کوردنشینەکان زبڵ و خاشاک زیاترە لە گەڕەکەەکانی تر وەکو قودس و با بڵێین ڕێگەی بەغدا و حەی عەسکەری ئەو شانانەی تر بەڵێ من یعنی ئەگەر هەروەکو ڕێی شەخسی خۆشم بیڵێم بە ناوی گروپی شەخسەنەکەم بە تاکید جیاوازیەکی زۆری هەیە بەڕێز دکتۆر نەجمەدین بە بۆچوونی خۆم یعنی خزمەتێکی باشی بە شاری کەرکوک کرد و توانیتی لە بابەتی زبڵ و خاشاکەوە دەست پێ بکا کە کەرکوک ئەو کاتە زۆر وێران بوو گرفتی ئێمە ئەوەیە بەڕاستی یعنی وتم بۆچوونی خۆمە لە کەوانەیەکدا خەڵک شتی لە بیر دەچێتەوە ئەو پیاوە بەڕێزە خزمەتێکی زۆری شاری کەرکوکی کردووە یعنی بۆ هەر بۆ زانیاریت کە ئێمە بسە باسی زبڵ و خاشاک تێکەڵ بە پارەی مۆلیدە و ئانە باز دەکەین لە سەردەمی ئەودا ئەمپێرێکی مۆلیدە لەم کاتانەیە تەنها 1500 بۆ 2000 دینار بوو یعنی ئێستا کە ئەمپێرێکی مۆلیدە 8900 یعنی بەڕاستی جەنابت خەڵکی ئەم شارەی تو لە بیرتە و لێرە دەژیای تەنها 2000 دینار بووە بۆیە بەڕاستی ئەمە یعنی گرفتێکی زۆر گەورەیە یعنی خەڵک من بەداخەوە دەیڵم کە خەڵک هەندێک جارشتی ئێمە دەزانین کە ئەم جادەی شۆرجە چۆن بووە ئەم جادانی کەرکوک چۆن بووە جادەی دەروازە چۆن بووە یعنی هەموو ئەو پرۆژەی خزمەتگوزاریەکان لە سەردەمی بەڕێزیاندا بەڕاستی زۆر زۆر گەشەی کرد و زۆر کۆمەڵی پرۆژەی گەورەی ستراتیژی دروست کرا بۆ شاری کەرکوک بووە ئەگەر بتوانرا ئەو پرۆژانە بەردەوام بووایە ئەو بارودۆخە نەهاتایەتە سەر یعنی بەڕاستی کەرکوک ئێستا کەرکوچێکی تر بوو لەگەڵ ئەوەی کە هیچ ئینسانێک بێکەم و کورتی نابێ و ئێمە ئێستا ناکرێت قسە لەسەر هەندێک بابەت بکەین کە ئەو بەڕێزە ئێستا لە ژیاندا نەماوە بەڵام بەتاکی لەبەرەوە ئێمە ئینسانی مرۆڤین هەڵە دەکەین و ڕەنگە مەسەلەن هەندێک هەڵە و پەڵەمان هەبێ بەڵام بەڕاستی یعنی لە سەردەمی ئەودا هیچ کێشەیەکی زبڵ و خاشاک نەبوو بە تەمەنی با بڵێن ئەو ئەوەندێکی ئەو پارێزگای کەرکوک بوو بە تایبەتی کێشەی کارەبا زۆر لە پێشچوون بوو وە کێشەی مۆلیدەش بەڕاستی بەڵێ باشە بە پێی زانیاری ئێوە ڕۆژانە چەند تۆن زبڵ و خاشاک ئێستا لە کەرکوک فڕێ ئەدرێت بەڵێ ئەوە تەمان ئەو پرسیارە بەڕاستی لای شارەوانیە تەمان ئەکرێ بڵێن فترە بۆ فترە زەمەند بۆ زەمەند یعنی ئەگۆڕێ بەڵام ئەوان من گوێم لێ بووە کە بڵای یعنی بۆی دەقیق بم یعنی ڕێژەکە ئێستا لە خەیاڵی مندا نیە بەڵام ئەوان ئەوەی کە باسیان کرد بۆ ئێمە دەڵێن ئێمە ئەو پارەی کە بۆ ئێمە دێ با بڵێن ئەو بودجەی لەبەردەست ئێمەیە ئەو کارمەند و با بڵێن ئالیەتانی دراوە بە ئێمە ئێمە دەتوانین لە سە تا سی یعنی بتوانین هەڵی گرینەوە پارەی ئەوەندەمان هەیە ئیمکانیەتی ئەوەندەمان هەیە چونکە ئەو کۆمپانیایی کە لەگەڵیدا عەقدیان کردبوو کۆمپانیای خالیشینکی ئەوە تەمان ئەمریکیەکان لە بیدایەتەوە لە 2023 عەقدێکیان کردبوو هاوکاری
شاروانی کەرکووکن لە بابەتی زبل و خاشاک ئەوان طبعاً ناکرێ بەڕاستی وەکوتم من لە شوێن ئەوان قسە بکەم بەڵام ئەوەندەی کە من ئاگادار بم ئێستا ئەو کۆمپانیایەش عەقدەکەی تەواو بۆ بۆیە ئەمان دەڵێن ئێمە گرفتەکەمان لەوەیە کە ئێستا ئێمە لە سەتا سی ئەو پارە و داهاتەمان بۆ دێت لە پارێزگای کەرکووکەوە ئێمەش وەکو گروپی شەقام چەندین جار ڕامانگەیان کە زۆرێک لە بەرپرسانی شاری کەرکووک تێوە گلاون لە گەندەڵی تێوە گلاون لەوەی کە بەڕاستی لە نادیاری لە ناشەفافی لە داهات و لە خەرجی ئێمە بەردەوام پرسیارمان کردووە ئەی ئەم پارێزە بەلاحە کە ئێمە لێکمان داوتەوە لە پارەی مۆلیدە لە پارەی ئاو لە کۆمپانیای وەهمی لە سەرۆت و سامانی کەرکووک تەنها لەم سێ بابەتە نزیکەی 4 ملیار و نیو کۆ دەکرێتەوە یعنی بۆ نمونە ئەگەر تۆ کۆی هاوڵاتیانی کەرکووک کە ملیۆنێک و 600 هەزارە کۆی کەیتەوە باشە تەقسیمی کەی بەسەر ئەو عائیلانەی چەند سەد هەزار عائیلە هەیە لە کەرکووک نزیکەی ملیار و نیوێکەکە لە مۆلیدە بە هەمان شێوە لە سێکتەرەکانی تر ئێمە باسی شتی تر ناکەین یعنی بۆ نمونە لە کارەبا چەندە سەنن لە حکومی لە سێکتەرەکانی تر چەندە سەنن بەڵام ئەم پارەیە ئێستا خودی جەنابی پارێزگای کەرکووک بەرپرسە و ئەبێ وەڵام بداتەوە بەڵام لە زۆرێک ئەم بابەتانە وەڵامی نەبووە بۆیە ئێمە لە کۆنگرێی ڕۆژنامەوانی گروپی شەقام داوامان کرد کە کازمی سەردانی کەرکووک بکات چونکە زۆرێک لە بەرپرسان تێوە گلاون و وەڵامی پرسیارەکانی ئێمە نادەنەوە و کۆمەڵێ پرس بە ناشەفافی ماوەتەوە بەڵێ زۆر سوپاس دەکەین محەممەد جەلی سەرپەرشتیاری گروپی شەقام کە لەگەڵمان بود بۆ هیوای چالاکیەکانتان هەمووی ئامانجی خۆی بپێکێت دەستان خۆش بێت سوپاس دەکەم